کامیلیان کوشت خاڵۆ کامیلیان کوشت ئەوانە چێن خاڵۆ ئەو پیاوانە چێن پێم بڵێ بەڕاکێشانی تۆش بۆ ناو کارە ئەوەی دەیانویست کردیان تۆشیان ڕاکێشا تۆش لەبەر چای من کامیلیان کوشت خاڵۆ هیچ شم پێ نەکرا پێم بڵێ ئەو پیاوانە چێن ئەو پیاوانە خوارزە پیاوی لە ئێمە بەهێزترن تۆ یەک ناوم بدەیە دەیبینی چێرەچە بەهێزترە خاڵۆ ئێستا لێرە بڕۆ خوارزە بەیانی بە یەکەوە دەچین هیچ بەیانی نییە خاڵۆ ئێستا بچی دەمری خوارزە دەمرم با بمرم خاڵۆ بەسە گەت تەواو نەبووە یاری کاچی کەری نەما خاڵۆ نەما شتێک نەما پێ بڵێن ژیان لە یاریەدا دەبێت لە خاڵۆ با بچم گەردەش برم با بمرم باکەم نییە خاڵۆ بەسەیتر من پارێزە بیڵێ بەهەڵەتێم مەگە خوارزە ئەگەر ئێستا بچی بە تەنیا دەمری بەڵام بەیانی بە یەکەوە دەچین خراپترین شت پێکەوە دەمرین ها هەموو ئەو شتانە فێرت کردم هەمووی هەڵە بووە هەموو درۆ بووە هەموو شتەکانی ناو کتێبانە درۆ بووە خاڵۆ ئەزەل نە کەسایەتی بووە نە شەڕەف بووە نە ڕێگەی ڕاست بووە لەکوێ خاڵۆ کوا لەکوێ کوا ئەو شتانی ناو کتێبانە لە ژیانی مندا